سڵاو بەڕێزان، من ئوسامە ئەحمەدم، ئەمڕۆ review پێداچوونەوە دەکەم بۆ وەرزی سێیەمی زنجیرەی The Witcher. ئەگەر یەکسەر بچینە سەر review ەکە، تەبعەن پێشەوەی باس لە خودی review ەکە بکەم، ئەمە دواین وەرزی هێنری کاڤڵە، چیتر هێنری کاڤڵ وەرز بڕین ڕۆڵی The Witcher ناگێڕێت. بەڕاستی ئەمەش ڕووداوێک تا ئاستێکی زۆر بەداخەوەیە، چونکە ئەو گونجانێک کە هێنری کاڤڵ هەبوو لەگەڵ کارکتەری گێراڵت و Witcher زۆر زۆر جوان بوو. زۆر کەم و زۆر زەحمەتە کە کارکتەرێکی تر بتوانێت کە هەمان ڕۆڵ بگێڕێتەوە. هەر ئەم هۆکارەش پێم وایە تا ئاستێکی زۆر چێژی زنجیرەکەی لای من کەم کرد بۆ تەنانەت لەو وەرزەش لە هەر لە سەرەتاوە ئەو خوڵقەم نەبوو کە دەمزانی دواین و وەرزی هێنری کاڤڵە، بەڵام وە بڵێن چانسێکم پێیدا. جاگەر باس لە خاڵەکان بکەین، ئایا خاڵە بەهێز و شتەکانی چ بوون و خاڵە بەهێز و لاوازەکانی؟ تەبعەن یەکێک لە هۆکار و یەکێک لە خاڵە هەر لاوازەکان کە لە چاو وەرزەکانی پێشتر زۆر گۆڕا بوو، ئەویش تێکەڵی حەدەسەکان بوو. ڕاستە ئەو جیهانە خۆی ڕووداوی زۆری تێدایە، وەکو بڵێن جیهانی Game of Thrones و Lord of the Rings و ئەوانە، زۆر بڵین وڵات و شانشین و شتی تێدایە، پێویستی بە حەدەس و ڕووداوی زۆرە. بەڵام ئەگەر سەیری وەرزەکانی پێشترتان کرد بێ، هەموو حەدەسەکان تەواوکەری یەکترن، هەموویان بە جۆرێک دەگەنەوە بە یەکتر، هەموویان بڵێن پەیامی یەکتر دەگەین، هەموویان لە کۆتاییدا پەیوەست دەبن بە یەکەوە، ئەگەر تەنانەت لە وەرزیش نەبێ وەرزی دواتر، ئەگەر لە ئەڵقەیش نەبێ لە ئەڵقەی دواتر. بەڵام لەم ئەڵقە و لەم وەرزە هەست دەکرد کە ڕووداوەکان بەشێکی زۆری ئەسڵا هەر بێکەڵکن، بەشێکی زۆریان ئەسڵا هەست دەکرد کە پەیوەست نین بە چیرۆکەوە. ئەوانش کە پەیوەست بوون بە چیرۆکەوە زۆر کەم بوون و هیچ پەیوەست نەبوون بە ڕووداوەکانی ترەوە. یعنی لە جیهانێک شتێک ڕوویدا، لە جیهان شتێک باشە، هەردووکیان گریمان گریما وای دانێن حەدەسی سەرنجڕاکێش بوون، بەس لە کۆتاییدا شتێک نەبوو کە بەیەکیان ببەستێتەوە کە هەردووکیان گرنگییەکیان هەبێت. پێچەوانەوە لە وەرزەکانی ڕابردوو دەمان بینی سێ چوار حەدەس هەبوون، لە کۆتاییدا خاڵێک هەبوو کە گرنگی هەموویان بەیەکەوە بەستێتەوە. بەس لەم وەرزە هیچ حەدەسی وای تێدا نەبوو کە ئەوەندە گرنگ بێت و بەیەکەوە بەسترێنەوە. سەرباری ئەوەش بەعکسەوە ئاڵۆزیەکی زۆر دروست بوو، لەلایەک حەدەسێک ڕووی دەدا، لە یەک شتێکی ڕووی دەدا، لەلایەک کارکتەرێک شتێکی دەکرد، لەلایەک کارکتەرێک لە ناکاو شتێکی تێ دەردەچوو، نازانم بێسەروبەریی زۆر هەبوو لەو بابەتە. هەستم دەکرد هیچ حەدەسەکان نازانم لەگەڵ یەکتری ناگونجان. لەلایەکی تریش زۆرێک لە حەدەسەکان دووبارە بوون، هەم لەناو خودی زنجیرەکە دووبارە بوون، هەمیش لەگەڵ تەنانەت فیلم و شتەکانی تریش دووبارە بوون. یعنی هەندێک ڕووداوی پێشان دەدا کە لە فیلمەکانی هەشتاکان و ئەوانە بینیمان ڕووداوی ئەوە، هەندێک شتی زۆر زۆر بەسیت، هەندێک ڕووداو و هەندێک twist ی زۆر زۆر سادە. باوەڕکەن لەوانەیە twist هەبوو بێت دوو ئەڵقە پێشتر تۆ هەست پێ دەکەیت کە چی ڕوودەدات. یعنی بەفری خۆیان ئەوە شتێک دەکەن کە خەڵک سەرسام دەبێت پاشی ئەوە دەبینی، بەڵام نەک سەرسام نەدەبی دەدووکە من دەمزانی ئەو شتە ڕوودات. یعنی ئەوەندە شتێکی بڵێن تەقلیدی و دووبارە بوو. هەر ئەوە وای کرد بوو کە تا ئاستێکی زۆر کاریزماش بە کارکتەرەکانەوە نەمێنێت، بە تایبەت کارکتەری گێراڵت باوەڕکەن هیچ کاریزمای پێوە نەما. یعنی تۆ بینە پێش چاوت سێ ئەڵقە بوو، وابزانم نزیکی دوو بۆ سێ ئەڵقە بوو کارکتەری گێراڵت ئەسڵەن هەرکەوتبوو. ئێ باش خۆشی زنجیرەکە لە سەرکێشیەکانی گێراڵتە، لە شەڕ و لە بڵێن چێشمە چێشمەکانە کە پەیوەستن بە گێراڵت. ئێ باش ئەگەر ئەو سێ ئەڵقە کەوت یعنی هیچمان نەماوە. ئێ ڕاستە ئاساییە، زۆریش باشە کە کارکتەرە سەرەکیەکە بڵێن بریندار دەبێت و ئەو شتانە تۆ تا ئاستێک بڵێن خەمخۆری ئەوان لەگەڵ، بەڵام لەوێ نازم هیچ خەمخۆریەک نەبوو بۆ کارکتەری گێراڵت، لەبەر ئەوەی هیچ هۆکارێک نەبوو کە گێراڵت هەڵبسێتەوە. ڕاستە هەوڵی دەدا کە بچێت بڵێن سیری یارمەتی سیری بداتەوە هەنە، بەس نازانم هیچ چێژێک لەوە نەبوو ناتۆ حەز بکەیت کە حەز بکەیت بە گێراڵت هەڵبستێتەوە یان بچێت یارمەتی سیری بدات، یان ئەسڵەن بڵێ هۆکارێک هەبێت کە گێراڵت هەڵبستێتەوە کە بتوانێت پێ یارمەتی سیری بدات. تەنانەت یەنفەر کە لەگەڵ سیری بوو لەوانەیە زۆر جار باشتر لە گێراڵت بتوانێت بە یارمەتی سیری بدات. بۆیە من بەڕای خۆم کاریزمای گێراڵت بە تایبەتی زۆر زۆر شکا بوو و پێچەوانەوە تا ئاستێک ویستی بوو یان کاریزمای سیری دروست بکەن. ئێستا دێمە سەر ئەو بابەتەش بۆچی دەیانویست ئەو دروست بکەن. بۆیە پێم وایە ئەوش بووە کە کاریزما شتیانیان نهێشتووە، هەر ئەوش هۆکارێک بووە، یەک لە هۆکارەکان بووە کە وا بکە کارکتەری هێنری کاڤڵ بڕیار بدات ئەمە دوایین وەرزی بێت. بابەتێشتر خراپی CGI بە تایبەتی لە حاڵەتە ئەکشنەکان و حاڵەتی تەقینەوە شتەکان، ڕاستی CGI زۆر خراپ بوو. یعنی ئەوانەی کە شارەزای جیهانی فانتازی شت بن دەبێت بزانن کە پێویستە CGI زۆر زۆر واقعی و زۆر زۆر گونجاو بێت. ئەگەر بۆ نمونە باس لێ بکەین، گۆرانیبێژێک هەیە بە ناوی سنوپ دۆگ، گۆرانیبێژێکی ئەمریکیە. پاشی تەواوبوونی Game of Thrones بابزانم مقابلەیەکی هەیە، نازانم جدیە یان نا، بەڵام ئەو قسەیە دەکات، هەر بۆ نمونە باس لێوە دەکەم، دەڵێ من دوای تەواوبوونی زنجیرەکە زانیم کە زنجیرەکە واقعی نییە. جا نازانم ئەکرێت کۆمیدی بێ بەڵام تا ئاستێکی زۆر زنجیرەکە واقعیت پێدەدا، هەستی واقعی بوون پێدەدا، هەست دەکەی کە جیهانەکە و شتەکان ڕاستن. ڕاستە لەوانەیە ئەژدیهایەک ڕاست نەبێ، ڕاستە ئەگەر ئەوانش بەلای مێژوی و شتەوە ڕاست نەبن، بەڵام خودی هەموو جیهانەکە وەکو ئەوە کە ڕاستی بێ، چەشم و چێشمەکان، دروستکردنی جیهانەکە، CGI و شتەکە، ئەکشن و شتەکە زۆر ئەوەیە. جەها کە دەڵێم CGI کاریگەریی زۆری هەیە کە وا بکات هەست بکەی ئەوە ڕاستیە، بەڵام لەم زنجیرە وە دەرکراوش لەم وەرزە CGI کاریگەری زۆری هەبوو کە هەست بکەی ئەمە ڕاست نییە. یعنی باوەڕکەن زۆر شوێنەکان ئەگەر ویست باشتر کە هەست بکەی وا لە خۆت بکەی کە بڵێ لە ڕاستی دەچێ، لە CGI ەکە هەست دەکرد ها خەلەلێک لە دروستکردنی هەیە، هەست دەکەی کۆمپیوتەرێک شتێک لەو بابەتە هەیە، یعنی لە واقعی ناچوو نا. هەر بۆیەش تەنانەت element ی فانتازیش لەدەست دابوو، یعنی دەتبینی کە تەنانەت کارەکتەری بڵێ دڕندە و شتی زۆر کەم تێدا بوو. یەکێک لە خۆشیەکانی ئەو زنجیرەیە چییە؟ ئەوەیە کە دڕندەی تێدا بێ. وەرزی یەکەم و دووەم یەکێک لە خۆشترین ساتەکان ئەوانە بوون کە گێراڵت بەرامبەر درندەیەک دەوەستاوە، درندەکەی دەکوشت، نازانم شەر دەگرت، درندەکە دەکرد ئەو شتانە. لەم وەرزە گێراڵت ئەسڵەن نیوەی هەر کەوتبوو، درندەی زۆر کەم، تەنانەت لەو ئەڵقەیە کە زۆرترین بڵێین ئەوەی تێدایە، زۆرترین ئەکشن و شتی تێدایە، هیچ درندەیەک هەر بەدەر ناکەوێت، بگرە شەڕ لە نێوان دوو جۆری دەتوان بڵێن مرۆڤ، ها ئەرڤەکان و ئەوانی تر. یعنی ئەوەی کە element ی سەرەکی زنجیرەکەیە و کە هۆکاری سەرەکی بۆ ئەوەی کە بەشی زۆری خەڵکی یەک لەوانە من سەیری زنجیرەکە بکەین دڕندە شتەکانن، بەڵام لەم وەرزە کەمترین پیشاندانیان هەبوو. بابەتێکی تر هێزی سریلا کە تازە باسم کرد دەیانەوێت سریلا دروست بکەن و کارکتەری سریلا دروست بکەن. دەبینین لێرە ها نێتفلێکس دەیەوێت پەیامی خۆی بگەێنێت، دەیەوێت دووبارە وەک خۆی بکاتەوە. دە من باسم کرد هەست دەکەم هۆکارێکی سەرەکی کە هێنری کاڤل دەڕوات لەوە هۆکارەکەی ئەوەیە کە نێتفلێکس دەیەوێت بابەتی gender و فێمینیزم و gay و بابەتانە بێنێتە ناو زنجیرەکە. لێرەوە هێنری کاڤل گوتەی تەواوی دیکە بابەتەکە لە چیرۆک و لە وەرجێڕان لە زنجیرەیەک لە کتێبێک و ئەوانە نەما، ئیدی پەیامی نێتفلێکسەکە وەک هەمیشە هەموو زنجیرەیەکی وانەی کردو، هەموو زنجیر لە ئێستا پێتان دەڵێم لا کاسەمان بینی وا لێ هات، سترێنجەر تینگزمان بینی وا لێ هات، نازانم زۆر زنجیرەمان بینی وا لێ هاتنی ئەوان. تەکید ئێستا ئەوەشیان هەر بڕبڕەوە دەکات، هەر واشی لێکرد ها لە گۆرانی بێژەکە دیارەیانی دروستی کرد و لەولا کارکتەری سریلا هێزێکی پێدەدات کە ئەسڵەن هێزەکەی زۆر زۆر بێمانە، یعنی ئەڵقەیەکی هەیە ئەوەی کە دەکەوێتە سەحرایەکە هەر لەو ئەڵقەیە ناخۆشتر نەبوون، یعنی تەواو بێزاری کردبوو. باوەڕ کە ئەگەر ئەڵقەکانی کۆتایی نەبا، یعنی ڕاست وازم لێی نە، بەس وتم با چانسێکی بۆ یەک دوو ئەڵقەی ماوە بدەم، ئەگەر نا ئەو ئەڵقەی یەکەم با هەر لێ وازم لێ، ئەوەندە وەڕەزی کردبوو. جا هەم گرنگیدان و focus خستنە سەر سریلا و هەمیش هێزە بێماناکەی سریلا هۆکارێکی تر بوو کە تا ئاستێکی زۆر وای کرد ئەو زنجیرە سارد و سڕ بێت و ئەو وەرزە سارد بێت. دوو خاڵی بەسیت هەبوون کە دەتوانم بڵێم تا ئاستێک خاڵی بەهێزۆکە بوون، بەهێز نا بەڵام بەهێزۆکە بوون لەبارەی ئەم وەرزە. یەکێک لەوانە کۆریۆگرافی شەڕەکان بوو، هەندێک لە شەڕەکان کە ئەنجام دەدران شەڕە تەقینەوە شتەکان نا، شەڕی بڵێن شمشێر و شت، هەندێک لە شوێنەکان بە تایبەتیش ئەوانەی گێراڵت بەهۆی جوڵانی کامێڕا و حەڕەکەی خۆی و ئەو نوعە شتانە تا ئاستێک CGI خراپەکەی شاردبووە، تا ئاستێک دەتوانم بڵێم ئەکشنەکان تۆزێک چێژ بەخش بوون و لە هەمان کاتدا بە تایبەتیش لە هەر لەگەڵ حاڵەتە ئەکشنەکان مۆسیقایەکی گونجاو هەبوو. دەتوانم بڵێم لە تەواوی وەرزەکان هەر سێ وەرزەکە مۆسیقایەکە لە یەک ئاست بووە، ڕاستە لە لوتکە نەبووە وەکو Game of Thrones و ئەوانە، بەڵام خراپیش نەبووە، ناڵێم تەنانەت بڵێم لە باش بەرەو سەیش بووە، زۆر باش بووە بەڵام نایاب ئەوان نەبووە. یعنی دەتوانم بڵێم مۆسیقایەک بووە تا ئاستێکی زۆر هەندێک لە حاڵەتە بێزارکەرەکان و ئەوانە وای کردووە تۆزێک هەوک بڵێ خۆی پێوەر بکات، تۆزێک بە چێشتری کردووە. ئەگەر نا جگە لەو دوو خاڵە بەڕاستی هیچ خاڵێکی تری وام نەدی کە ئەو وەرزم بەدڵ بێت، بۆیە چوار لە دەم پێی داوە، بەڵام ڕاستگۆیان بڵێم چوارێش پێم زۆرە، یعنی شایانی سێشە، بەڵام بۆ چوارە وەکو بڵێ وەکو ڕێزێک بۆ کۆتایی هێنری کاڤل و ئەوانە وەکو ڕێزێک پێی دەدەم، ئەگەر نا ڕاستی سێ و دووشی پێم وابێ لێ زیادە، لەبەر ئەوەی وەرزێک بوو ئەگەر لە ناچاری و لە بڵێن جۆرێک لە ها ئەوەی حەزی ئەوەی کە هێنری کاڤل بینی بگات بە کۆتایی، ئەگەر لەبەر ئەوە نەبایە پێم وانەبوو تەماشا بکەم و زۆر زۆریش خوڵقی ویست هەتاکو توانیم تەواوی زنجیرەکە تەواو بکەم، هەر بۆیەشە بەڵێ چوار لە دەم پێی داوە و شانی کەمتریشە. من وسام ئەحمەدم، سوپاس.